دروندانە ترین پەلاماروو بەکارهێنانی نوێترین تەکنەلۆجیای سەربازی لە ئافرۆکەوتان و تۆپی دوورهەوێش لە دۆقەناخشدا سیاسەتی جینۆسایدکردنی گەلی کوردیان گرتەبەرو با چەندین قۆناغە و پەلاماریان دەست پێکرد لە قۆناغی 567 پەلاماری ناوچەی شەقڵاو و ڕەوەندزیاندا و بە هەزاران ڕۆڵەی و گەلەیان بەدیلگرت و کۆمەڵکوژیانکردن و گوندەکانیشیان لەگەڵ زەویدا تەخت کرد. حکمتی بحثی لناوچو با چندین قناق 182,000 هاولاتی کردی به دفاع راپیچی زندانکان کرد و دواتر زنده بچالی کردن. اویج لچوارچوی پروسی بدناوی انفالده. سرطا 82 سال 1988 لدولی جفایتی و دستی پیه کرد و لپانزی آیارش ده لهمان سال قناقکانی 5 و 6 و 7 پروسی بدناوی انفال لناوچکانی شقلاو رواندز دستی پیه کرد. لو سردما انفالی 6 و 7 دستی پێ کرد و لەمانی 7 و 8 بوو و لە شەقڵاوە بۆ خۆشناوەتی لێو بۆ ڕەواندز ئەمە بووە هۆی ئەوەی کەوە ئابلوقەیەکی تەواوی سوورەکە بدرێ و 70 ڕۆژ ئەم ئەنفالە بەردەوامە بوو سووری ناوچەی دهۆک ئەو سوورە بەساوەتەوە بە تورکیاوە بەساوەتەوە بە سووریا زیاتر لە 160,000 کەس توانی لەو سوورە دەرباز بێ و 19,000 کەسیش گیرا و بێسەر و شوێن کرا و پێی دکۆمێنتەکان 50 گەنجگیران هەموویان گولە باران کران و چەندها گەنجی کەش گیرا بە بلۆک سەریان پانکرایەوە وەک شارەزایان باسی لێوە دەکەن ئەم قۆناغانەی ئەنفال جیاواز بوون لە قۆناغەکانی پێشووتر بەهۆی سەختی ناوچەکەوە هێزا داگیرکەرەکانی عێراق نەیانتوانی وەک پێویست پلانی دوشمنکاریەکانیان جێبەجێ بکەن بۆیە بەناچاریەوە قۆناغەکەیان درێژ کردەوە لە 25 ئابدا قۆناغی 8 دەستی پێکرد و ناوچەی بادینانشی گرتەوە لی 5 و 6 و 7 ناوچەی شەقڵاوە و باڵین هیران و نازەنین و دۆڵی ئالانە و زۆر شوێنی تر ئەم ناوچانە دیسان ناوچەی سەختن دەڕووی شاخوانەوە دوو یعنی یەکەم ناوچە سەختەکانن دوو هێزی پێشمەرگەکە لە ناوچەکانی تر پاشەکشەی کرد بەشێکی چۆک ناوچانە سێ ئەم ناوچانە ناوچەگەلێ بوون جێشی عێراقی سوپای عێراقی دوای قۆناغەکانی 1 و 2 و 3 و 4 تا ڕادەیەک دەستی کراوەتر بوو بۆی کە لەو ناوچانە دەست بکات بە بەڵین ئەنفالکردنی ئەو ناوچانە لەبەر ئەمە زۆر بە سەرسەختی ئەو حوزەی جیا کردەوە و هێرشێکی بربڵاوی تیا کرد چونکە لە دوای ئەو سێ قۆناغە قۆناغی 8م دێکە پێڵن خاتمەی ئەنفالات یا کۆتایی ئەنفالەکان یا قفڵی ئەنفالەکان ڕژیم بۆ ئەوەی کە بتوانێت باش کۆنترۆڵی ناوچەکە بکا بەرنامەکەی خۆی گۆڕی بە ئیضافەکردنی دوو قۆناغی تری ئەنفال کە قۆناغی 6 و 7 بوو بەدوای قۆناغی 5 و 6 و 7 بۆ سەر ناوچەکانی خۆشناوەتی و باڵەکایەتی و ڕەواندز و دەوروبەری قۆناغی 8می ئەنفال دەستی پێکرد بۆ سەر بادینان 70 گوندی ناوچەی بادینانیان دایە بەر چەکی ناپاڵم و ئەنقودی و تەنانەت چەکی فرمێسک ڕێژ و چەکی کیمیاویشی تیا بەکار هاتبوو ئەو ناوچەیان بە تایبەت بناری گارا و هەروەها چەند گوندێکیان چیما باران کرد لەوانە گوندی ئاڤۆچێ بوو گوندی ئالیکانیا و باسکا بوو ئەو گوندانەیاندا بەرچەکی کیمیاوی و خەڵچەکی زۆر لە خەڵکی لە هاوڵاتی ئەو سنورە بەهۆی بەردوومانی کیمیاویەوە شەهید کران پرۆسی بەدناوی ئەنفال بە 8 قۆناغ جێبەجێ کرا حکومەتی گۆڕبەگۆڕی عێراق ژەهری دوژمنکاری خۆی بە سەر خاک و گەلوی کوردا ڕژاند و لەو پرۆسەیەدا 182,000 هاوڵاتی بێدیفاعی کوردستان گولەباران کران و زندە بەچاڵ کران دوای پرۆسەی ئازادی عێراقیش چەندین گۆڕە بە کۆمەڵ دۆزرانەوە بەشێک لە تەرمی ئەنفالکراوەکانیش لە خاکی پیرۆزی کوردستان بە خاک سپێدران تای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک پەرلەمانتەر خالیشوانی ڕاگەیاند گفتوگۆکردن دەربارەی حکومەتی هاوبەشی لایەنە بێزەکان شێوەیەکی دیکەی حکومەتی زۆرینی سیاسی